فۆرت و پۆرت. کوردم، گورومانج، لۆر، گۆر و کەلهۆرم، زازم، بەخت و مل و کیک و تۆرم. شۆڕشکرم ئەس ئازادی خوازم، پیکۆلێ دکم هاویر بۆڕبۆڕم. دەرکەتم چیان نە ڕازان نە خەو، ناوێم وی سەدی وەها ڕابۆرم. بە چارۆخ و ڕەخت گێڕ بووم سەرقادێ، بەرژۆر دبەزم تم بەر لە ژۆرم. بەندا سپیدێ مامەک و بێدەر، چاونێرێ شەوق و شەفەقا سۆرم. دژمنێ ماڵدار کۆلەدار هەردەم، چ بکەم هەفچاخێ مرۆڤێن کۆرم. کوردم، گەڕناس و مێرخاس و دلپاک، سینۆرپارێزم لە ئێش بدۆرم. چەند سینۆر دانین لەسەر دلێ من، خودی قادم ئەز لێ بێ سینۆرم. باخ و ڕێز و پەز قاد و خانی تەڤ، دژمن ستەندن یانی ناتۆرم. لێ چما دژمن تم خورد و ئەس قەلس، بێدەزگەه خواندن چ تۆن پسپۆرم. جەگەرخویندکی هەوار و قێرین، پێنجی ساڵن ئەس قۆرە قۆرم.